جەژنتان پیرۆز بێ بە هیوام هەمیشە لە جەژن و خۆشیدا بن لەگەڵ سانە کۆسار هیوای جەژنێکی خۆش بۆ هەمووتان و بۆ هەموو گەلی کوردیش دیارە جەژن لە دەڤری ڕاپەڕین جیاوازتر لە شوێنەکانی دیکە تا ڕادێکی دیکە گەرم و گوڕی هەیە من ئێستا لە گوندم جیاواز لە هاوڕێیانی دیکەم کە لە شارەکان بوون من لە گوندی ئەسریلانم دەبێ بەم چیخە جوانە بزانن کە ئێرە گوندە گوندی ئەسریلان سەر بە قەزای حاجیاوایە لە ماڵی مام مستەفا و پورزلەیخام جیاواز لە بەڕێوەچوونی جەژن و مەراسیمی جەژنانە لە ناو شارەکان دەمەوێت گوزەرێک بەناو یادەوەریەکانی جەژندا بکەم لە ڕابردوودا بزانین ئایا جەژن لە گوندەکان چۆن بووە چ جیاوازیەکی هەیە لەگەڵ ئێستا تا چەند گۆڕانکاری بەسەردا هاتووە سەرەتا لە مام مستەفاوە دەست پێ دەکەم دەمێ بزانم ئایا جەژنی گوند چۆنەوە جەژنی جاران خۆشتر بووە ئێستا مام مستەفا جەژنت پیرۆز بێ هەمیشە هەر لە جەژن و خۆشی دابی سوپاس دەکەم بەڕێزی بەخێر بێن جەژنی جاران خۆشتر بوو یا جەژنی ئێستا خۆشترە ئەگەر جاران خۆشتر بوو بۆ ئەگەر ئێستا خۆشترە بۆ ئێستا وەڵی جاران دڵەکە مرتاحتر بوو خەڵکەکە باشتر بوو لەگەڵ یەکتر بڵێن گەڕک بە گەڕک شێ و شتان بۆ یەکتی دەبرد و جێژنانیان دەکرد و بەدڵەیەکی ساف و بە پڕ لە جۆش قڕۆشەوە وەکو ئێستا نەبوو بڵێن هەر بە موبایل و تەلەفۆن و شت خەڵک کەمتر هاچوو یەکتی دەکا ئەو کاتی بە گەرم و ڕوونی هاچوو یەکتی کرا و جاران گەرم و گۆرتر بوو جاران گەرم و گۆرتر بوو زۆر ڕۆحم زیاتر بوو خەڵک هاچووی دەکرد سەدانێکتی تێکرد لە نەخۆشیە پرسی کابرا بێ سەڵابایە ئیشەکێ با خەڵک هەموو دەورەی لێدا ئیشکاری بۆ دەکردن سەردانی دەکرد شەکانی بۆ ڕادپەڕاندن ئەو سەردەمی جادار بایە درێنە بایە ئەو مەرداری بە ئەو شانە ئی سەردەمی خۆی ئێستا لە گوندەکەی ئێوە ئەو سەردان و گەرم و گوڕیە هەرماوە وەک جارانیا تۆزێک کاڵ بۆ تۆ لە خوای بەزار بێسا لەو گوندەی هەموو خەڵکەکە ڕێک پێکە و سەردانێک تر دەکات و ڕەمەزانەکە لە خوای بەزیاد بێ بەڕێکپێکی گرا و شەوانە دادەنیشتین بۆ تەراوی عان و ئەوڕۆکەنەش خەڵکەکە هەموو کۆ بۆ لە مزگەوتێ جێژنان لەگەڵ یەکدی کرد و بەڵێکی خۆش گەڕاوە ناو ماڵ منداڵی خۆی و خەڵکەکە هەمووی تموعی باشە و هەموو خەڵکەکە خزمەکە و تەبایە و ڕێکپێکە و لە خوای بەزیاد بێ باشە مام مستەفا پەیوەندی کۆمەڵایەتەکان چۆنن لە گوندەکان ئێستا وەک جاران پتەون باست لەوە کرد کە جاران یەکێک خەڵک خواردنی بۆ یەکتر دەبێت لە خۆشی و ناخۆشی لەگەڵ یەکتر بوو لە دروێنە لەگەڵ یەکتر بوو لە کاری ئاژەڵداری هاوکار و هەمەهەنگی یەکتر بوو ئەو پەیوەندی کۆمەڵایەتیانە وەک خۆیان ماون بەخوای زۆر کەم بوونەوە لەبەر جاران کابرا مەردار بە دەدوازە ماڵ لە کنێک کۆ دەبوونەوە هاچوویەک دییان دەکرد و جیرانێک دی بوون و ئەلان بۆی هەیە دوو ماڵ سێ ماڵ لە کنێک بوون خەڵک هەندە تاموزەلەتی نەماوە بڵین بۆکو جاران لە کنێک بێ و تاڵێ هەڵات و ڕەشماڵی هەڵات و هاچوویەکتر بکا و هاوکاریەکتری کەمتر بووە ئێستا بەو ناوی نەماوە وەکو ئێستا باشە جاران سەردەمی خۆی لە گوندەکەتان کە جەنابەت گەنج بووی گەڕان و سەردانی کردن چۆن بوو لەگەڵ هاوڕێکانت لەگەڵ خزم و کەسوکار چۆنی سەردانی یەکترتان دەکرد وەڵڵا خەڵک بە جەماعەت دەچوو چۆن دەبەوە تەعزیە دەچووە پێشەش گەنج و نان ڕیسپی و شتوال دەچوو سەردانی خەڵکە لە گەرمێنێ بەجێ مابە ئیدی چووای کوێستانەگا دەچوون دەچۆکنی و کە داهاتنەوە دەچوونە بێخێراتنێ و پێشوازیان دەکرد و بەو ناوی بوو باش دەستخۆش بێ مام مستەفا سانە کۆسار دەمەوێت لەگەڵ پورزلەیخا باسی جەژنی کۆن و ئێستا بکەم بۆ بزانم جاران چ جۆرە خواردنێکیان ئامادەکردەوە بۆ جەژن و ئێستا خواردنەکان گۆڕانکاری بەسەرداهاتوە یا هەرە و خواردنە کوردەواریانەی جاران ئامادە دەکەن پورزلەیخا جەژنت پیرۆز بێت بارك ببرە گەلک بە خێری سەرچاوە باشە جەژنی جاران خۆشتر بوو پورزلەیخایە ئێستا خۆشترە وڵا جاران خۆشتر و تامی تێژی پتر بوو خەڵک سەردانی یەکی دەکرد نان و شێوی لەگەڵێک دەخوارد ئێستا و ڕحم و وانەکە نەماوەکو جاران بۆ وای لێ هاتووە و ڕەحم و بەزەیە نەماوە وڵا بڵێم چ کاکە خەڵکەکە بێ ڕحم بووە و لەگەڵێک بێ بڕوا بووە و وەکو جاران نیە خەڵک بێ فەرق بێ
جاران خەڵک بێ فەرق بوو دوو ماڵ لە کنێکبانە هەنان و شێوەک بوون و ئێستاوان نەماوە ئێستا ئەو خەی و خەیار کەس بۆ خۆی ئەریێڵ برا باش پورزلەی خاجاران لە جەژندا چی خواردنێکتان ئامادە دەکرد ئێستا چی ئامادە دەکەن خواردنەکان گۆڕاون یا هەر خواردنە کوردەواریەکان وڵی جاران برنجی خۆماڵی بوو گۆشتی خۆماڵی بوو قڕاو بوو ئێستاژ ئەو شتان هەر هەیە بەستام و تێژی وەک جاران نییە نەوەڵە دەنا ئێستاش لە خۆی بەزیاد بێ ئەو شتانە هەر هەیە بەس جاران بە تام و تێشتر بوو بەڵێ ئێستا بۆ خۆت خواردن و شتەکان دروست دەکەی وەک جاران یا بە کچوو بووکەکانت ئیشەکەت سپاردووە ناوەڵە هەکچوو بووکم حازر دەکەن بۆ خۆشەگە میوان وشتن زۆر بێ یارمەتیان دەدەم بەس وەکو پێویست نیا بڵێ هەر لە بۆ خۆ حازر ناکەم هەر کچەکەم و بووکەکەم و ئەوە حازر دەکەن بۆ خۆت بەس سەرپەرشتیان دەکەی و پێیان دەڵێ ئاوا بکەن و ئاوا مەکەن ئەرێوەڵە باشە پورزلێ خاجاران لەگەڵ دەستە خوشکەکانت کاتێک زمانی گەنجی و کچێتی لەگەڵ دەستە خوشکەکانت دەگەڕان لە ماڵی خزم و کەس و کار و ئەو کاتی چۆن بۆ گەرباسێک بەخوای جابرا جەیەکی مەبەستن باە و خزم و کەس خۆن باە دەچوین بەس لە بۆ شوێنان نا بەڵێ ئێستا دەستە خوشکەکانی جارانت ماون یەکتر دەبینەوە سەردانی یەکتر دەکەن هەندە کاماون و هەندە کامردوونە و حمری خۆیان کردوە بەڵێ لە گوندی ئێستا چۆنە سەردانیکردن و شتیەک دەچن بۆ سەردانی یەکتری وای بە زیاد بێ گوندیمە زۆر بێ فەرقا زۆر تەبایە هەموو خزم و کەسیەکین دوورن پورزاو ئامۆزانە بێگانم کەم لە ناوە بەڵێ زیاد بێ گوندەکی تەبا و ڕەبایە باش بڵین لە دوای نانی بەیانیەوە سەردان و گەڕانەکان دەست پێ دەکەن بە کۆمەڵ دەگەڕن بۆ ماڵەکان بەخوای جەهەتای شکاری ماڵێک تەواو نەکەین ناچینە سەردانی دەر و جیران و خزم و ئەوانە جا دوایێ ئەگە مەجالن بوو دەچینە کنێک کۆسار سانە ئەمە جیاوازی نێوان جەژنی ساڵانی ڕابردوو لەگەڵ ئێستا بوو لە بیرەوەری مام مستەفا و پورزولەی خا دیارەوان پێیان وایە کە جەژن لە ڕابردوودا گەرم و گوڕی و تاموچێژێکی تایبەتی هەبووە و با بڵێن سیلەی ڕەحم و سەردان و گەڕانەکان گەرم و گوڕتر بوون ئێستا لەبەر ئەوەی ژیان با بڵێن جەنجاڵتر بووە خەڵک زیاتر سەرقاڵی ئیش و کارە ئەم پەیوەندی کۆمەڵاتیانە تا ڕادەیەک کاڵتر بوونەتەوە بەڵام هێشتا گوندەکان زۆر باشترن لە چاو شارەکان لەبەرەوەی زۆربەی خەڵکی گوندەکان خزم و کەسی یەکترن دوای نوێژی جەژن و خواردنی نانی بەیانی کە زۆری نانی کوردەواری دەخوا و دواتر هەمویان بە کۆمەڵ بەیەکەوە ماڵ بە ماڵی گوندەکە دەگەڕێن جەژنە پیرۆزە لە یەکتر دەکەن گەردن ئازادی لە یەکتر دەکەن کۆسار من یەکێکم لەوانەی زۆر زۆر حەزم لە خواردنی قوڕاوە دایکیشم دروستی دەکات زۆر تایبەت بێتەوە سانە ناخۆش قوڕا و خواردنێکی ئەم دەڤەرەیە یعنی تایبەتمەندی و چێژی تایبەتی خۆی هەیە بۆ میوانی تایبەتیش ئامادە دەکرێت جا من دەمەوێت لە پورزلێخا بپرسم بزانم چۆنە تا چەند لە جەژنەکاندا قوڕاوی ئامادە دەکەن پورزلێخا ئێستا ئامادەکردنی قوڕاو ماوە لە گوندەکان ئەرێوەڵا برا ئەرێوەڵامە هەر وەکو جاران بەردەوامین بۆ قوڕاوی کە میوانەکەن بێ دەبێ قوڕاو هەر هەبێ بەڵێ ئەی جەژنان ئامادەی دەکەن وڵی جێژنانی جا بە کەفی خۆی ئیوا هەیە حەزی لێە دروست دەکە ئیوایە حەزی لێ نیە دروست ناکە بەس بۆ میوانی هە دروست دەکەین یاوە تا زۆرتان خواردو مەگەر بەس بۆ میوانی دروست بڵێ بەخوای ئیما گەلک تایبەت وانەک نینە بڵێ زۆریان مەقسەد نییە هەموو ناخۆن قوڕاوی ناوەڵڵا بۆ خۆشتان ئاژەڵدارن دەبوو ئەرێوەڵا باشە بە چۆن دروستی دەکەی گەر باسێک بکەی ڕەنگە خەڵکێکە بێ نەزانێ کە بینەری ئێمەیە کەرەسەکانی چین چۆن چۆنی دروست دەکرێ باسی کورتمە وڵا جا دەبێ بە ماستی مەڕان دروست کرێ و سەرەتا ماستە سەرەتا ماستەکەی لە مەنجەڵی دەکەین و حەیب نەبێ هەر
تێکی دەدەین هەتا دەکوڵی تا هەڵ نەگەڕێ جاگەر کوڵی ئەو گۆشتەکەی پیوازی تێ دەکەین و دەگە خوێ و تەواو هەتا دەکوڵی بڵێ ئەگەر کوڵی خەست بوو دەیستێنینەوە سەری لە سەدانانین تا هەڵ نەگەڕێ بەڵێ جاترەشی تێ دەکەن بەڵێ جاترەش تێ دەکەن جاترە و پیواز و بیبەر و ئەوە شتانە بەڵێ میوانی تایبەتان دێت بۆ نمونە بڵێ پورز و لێخا ئەو خوار حەزمان لە قوڕا و قڕامان بۆ دروستکەن حیوانی خۆشتانی وا بزان بۆ سەردەبڕن زۆر جار بەرخێک گیسکێک سەردەبڕن و دەیکەن بە قوڕاوی بەڵێ ئەگە میوانن بێن دەبێ قوڕا و گۆشتبەرە خەر هەبێ گۆشت بەرق بێ گۆشت گیسک بێ ئەوە تایبەت بێ بۆ میوانی بەڵێ باشە دەست خۆش کۆسار دیارە وەکو باسم کرد خواردنی قوڕاوی خواردنێکی تایبەتی کوردەواریە بە زۆریش لەو سنوورە ئامادە دەکرێت و بۆ گۆشتی بەرخ و گیسک ئامادە دەکرێت میوانێکی کە زۆر زۆر تایبەت و خۆشەویست بێ بە تایبەتی ئاژەڵدارەکان بەرخێکی بۆ سەردەبڕن یا گیسکێکی بۆ سەردەبڕن قوڕاوی بۆ دروست دەکەن و دواتر لەگەڵ گۆشت و برنج و خواردنی دیکەی کوردەواریدا پێشکەشی دەکەن